ئەم کارگەی ئێمە تەقریبەن 5 بۆ 6 مانگ لەبێ دامەزراوە، بەس لە پارەکەوە بیرمان لێکردوێتەوە. ئەم سنووقانە بەرهەمیێنێت بە دوو شێواز، شێوازی مەرجیەت لەگەڵ شێوازی نیسانە. بە موادە کۆنە ئێمە بەکارێنینەوە و پێی دروزەکەی. شێوازی نیسانی پێڵێن و شێوازی مەرجیەی پێڵێن، بە هەردوو جۆرەکە هەمانە. و مەرجیە بۆ ناو سارەی مەرجیە بێت تۆزێ گەورەترە، نیسانیش بچووکترە بۆ ناو سارەی نیسانەوێ. بۆ هەردوو سارەکانە بێت، چونکو لەم وڵاتەیە بە سارەی نەرزی و بە سارەی نیسان بارەکانە گوێزیەتەوە. هەر یەک نرخە و یەک وەزنی هەیە. ئێمە 600 گرامیە، هەردووکیان یەک وەزنە، بەس ئەویان ئەوەی هەیە تۆزە بە قەبارەی بچووکترە و ئەویشان تۆزە بە قەبارەی گەورەترە بێت. باغە شکا و لایلۆن شکا و پلاستیکە شکا و ئەوانە کۆکەینەوە، لێرە وەریەگرین و بەم ئاشەی هاڕین و لە سلێمانیش و کەرکوک و ئەو شوێنانەش ئەگەر بە هاڕایی وەریەگرین و ئەیهێنینەوە لێرە ئیشی پێیەکەین. ئێمە زۆر زۆر دۆستی ژینگەین، چونکو حەچی باغە شکاوە و لایلۆن شکاوە لە هەناو هەموو کوردستانە کۆی بکەنەوە بێن، ئێمە لێرە وەریەگرین، پەری پێین و گەورەیەکەین. لە داهاتوویەکی نزیکیشە کە بتوانین بۆ شارەزوور و بۆ شارەکانی تری کوردستانی بنێرین. ئێمە کوالێتەکەمان زۆر زۆر شتێکی باشە، چونکو هەموو ساڵ سنووقێک تێست یەکەین. خۆی ئەم سنووقانە بۆ 20 کیلۆیە، ئێمە زەمانەتی 80 کیلۆیەکەین. ئەستش خۆشە تاقیکەرەوە کە کەسێکی تێیەکەین 80 کیلۆ بێ وەزنەکەی هەڵیەگرین کە نەچڕێ و هیچ کێشەیەکی نەبێت. بەڵێ، ئەوەی ئێران پارەکە هاتووە لێرە، هەر لە کاتی داکردن و بارکردنا ڕێک نیوەیی ئەشکان یان نیوەی نەبوو لە بارەکانە، هەمووی ئەنیشت و ناگەشتە شوێنی خۆی. کوالێتی ئێمە زۆر زۆر باشتر لە کوالێتی ئێران. ئێمە سەعات 7 دێینە سەر کار، 3ی دوانی ڕۆ ئەڕینەوانێ. ئیشەکەی من سەر جیازە. ئەم جیازە سنوقەکان دەرەکات، سێ سنوقە ئەیکەین بە ناوێکە و ئەیان بەستین، ئیتر سەفتەی یەکەین، کارمەندێک دێت ئەیانباتە دەرەوە و لە دەرەوە سەفتەی یەکەن. ئیتر مرتاحین لەخوا بەزیابێ، هیچ کێشەمان نییە و 8 سەعاتیشە ئیشەکە، ئەوە نییە بڵێی بێتاقەت دەبینە حاڵ حسابێ. سێ شەفتیش ئیشەکە، 7 بۆ 3، 3 بۆ 11ی شەو، 11 بۆ 7ی بەیانی. 90% پێویستە، چونکە پێنجوێن زەراعەیەکی زۆری لەسەرە، بەهۆی ئەم دەشت و زەراعاتیانە پێویستە چەند کارگەیەکی زۆر هەبێ لە پێنجوێنە. چەندەها گەنج کەوتووەتە سەر ئیش لە خوا بەزیادە.